چینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان کە باس لە بۆشایی سۆزداری ئەکەین. زۆر کات باسمان لە گرنگی سۆزداری کردووە لە نێوان منداڵ و دایک و باوکە. پێویستە کە دایک و باوک ئەم بۆشاییە بۆ منداڵ پڕ بکەنەوە کە بۆشایی سۆزداری لای منداڵ دروست نەبێت، و باسمان لە گرنگی سۆزداری کردووە لە نێوان منداڵ و دایک و باوکە. بەڵام لەم تەوەری بەرنامەکەیا باس لە بۆشایی سۆزداریەکەین. ئەم بۆشایی سۆزداریە هەندێک جار بەهۆی مۆبایل و ئایپاد و تەکنەلۆژیاوە دروست دەبێت کە منداڵەکە لە گۆشەیەکی ماڵەکە خەریکی مۆبایل و ئایپاد و ئامێرە تەکنەلۆژیەکانە، جیا لەوان دایک و باوکەکەش بە هەمان شێوە، کە ئەمە بۆشاییەکی سۆزداری دروست دەکات. ئەم بۆشاییە سۆزداریە چۆن پڕ بکرێتەوە؟ کە هەندێک کات دایکان و باوکان بێ ئاگان لەوەی کە ئەم بۆشاییە سۆزداریەی مناڵ ڕەنگە لە دەرەوە کەسێکی تر ئەم بۆشاییەی بۆ پڕ بکاتەوە کە زیان بە منداڵەکە بگەیەنێت. بۆیە پێویستە هەر وەکو جاران کە زۆر خۆش بوو لەسەر سفرەیەک کە هەموو ماڵەکە کۆ بۆوە، یان بە دیار بەرنامەیەکی تەلەفیزیۆنەوە، یا بە دیار فیلمێکەوە، یا بە دیار بەرنامەیەکەوە هەموو ماڵەکە کۆ بوونەوە سەیریانە کرد، بەدەم میوە خواردنەوە، بەدەم گفتوگۆوە، بەدەم قسەکردنەوە، نانە خوراک، کۆبوونەوە هەبوو. بەڵام ئێستا بەداخەوە لە هەندێک لە ماڵەکانە ئەم کۆبوونەوەیە کاڵ بۆتەوە، یان بەداخەوە لە هەندێک لە ماڵەکانە نەک کاڵ بۆتەوە کە هەر بە هیچ جۆرێک ئەم کۆبوونەوە خێزانیانە بوونی نەماوە. هەریەکەو لە ژوورێکی ماڵەکەیە، هەریەکەو لە سوچێکی ژوورەکەیە، خەریکی مۆبایلەکەیەتی، خەریکی ئایپادەکەیەتی، خەریکی سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتیەکانە، کە ڕەنگە دایک و باوکەکەش بەیەکەوە ئەم پەیوەندیە سۆزداریەیان نەمێنێت، جا چ بگاتە منداڵەکان کە ئەم پەیوەندیە سۆزداریە بۆ منداڵەکانیان بگوازنەوە، کە ئەمە بۆشایی سۆزداری لە نێوان ماڵەکەیا، لە نێوان تاکەکانی خێزانان دروست ئەکات. و باس لەم گرفتە ئەکەین و باس لە چارەسەرەکانی بۆشایی سۆزداریەکەین، چۆن دایک و باوکەکان کارێک بکەن ئەم بۆشاییە سۆزداریە لای منداڵەکانیان دروست نەبێت. جاران سەحەر ئەگەر بیرت بێت ئەمانوت کە با منداڵ ئەوەندە بە دیار تەلەفیزیۆنەوە شاشەی تەلەفیزیۆنەوە دانەنیشێت و ئەوەندە سەیری بەرنامەکان نەکا، بەڵام ئێستا بێ خۆزگە بخوازین کە هەموو ئەندامانی خێزانەکە بە دیار بەرنامەیەکەوە، بە دیار فیلمێکەوە، بە دیار درامایەکەوە دابنیشن، کۆبوونەوەیەکی خێزانی دروست بکەن، تۆزێک دوور بکەونەوە لەم مۆبایلی کە بەدەستمانەوەیە. بەڕاستی وایە. جا یەکێکی تر لە خراپیەکانی ئەم تەکنۆلۆژیا ئەوەیە دایک و باوکەکە خۆی بەکارهێنەریەتی، مۆبایلەکە بەدەستیەتی، دێ بەگژ مناڵەکەیا ئەڵێ بڕۆ کۆششەکەت بکە واز لە مۆبایلەکەت بهێنە. بێگومان دایک و باوکە بێ خۆی یەکەم جار نمونەیەک بێت بۆ منداڵەکەی، ئینجا داوا بکات لە منداڵەکەی، بە مناڵەکەی بڵێ تۆ بۆ نمونە لە ئێستایا بۆت نییە تەکنەلۆژیا بەکاربهێنی. منداڵەکە ئەبینێ تەکنەلۆژیاکە کاری کردۆتە سەر بە قەولی تۆ پەیوەندی دایک و باوکی، بەڵام دایک و باوک داوا لە مناڵەکەکەن بەکاری نەهێنێت. بەڵێ هەر بۆیە گفتوگۆی ئەم تەوەرەکەین بە میوانداری زۆر بەڕێز شاجوان مستەفا وەکو دەروونناس. شاجوان خان فەرموو. بەخێر بێیت. بەیانتان باش. بەیانی باش، سڵاوتان لێبێت. سڵاو خاتون گیان. سڵاوتان لێبێت. شاجوان خان سڵاوت لێبێت. زۆر سپاس بژیت. بەخێر بێی شاجوان خان. سڵاوت لێبێت. سپاستان کردم بژین. شاجوان خان سەرەتا باسمان لە بۆشایی سۆزداری و تۆزێک دوورکەوتنەوەی ئەندامانی خێزانەکە کرد بەهۆی مۆبایل و تەکنەلۆژیا و ئامێرە زیرەکانەوە، بەڵام بەڕێزت با بەوە دەست پێ بکەین باسێکی یان پێناسەیەکی بۆشایی سۆزداریمان بۆ بکە. بەڵێ سوپاس بۆ میوانداریتان. بۆشایی سۆزداری بریتییە لەو بۆشاییەی کە لە نێوان ئەندامانی خێزاندا دروستە بێت، جا بەهۆی سەرقاڵیەوەیە یان بەهۆی بێ پلانیەوەیە یاخود بەهۆی خراپی ئارامی و ڕەوشی خێزانەوەی. باشە ئێستا ئێمە ئەگەر پرسیار لە دایک و باوکەکان کەین زۆربەی زۆری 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 ئەڵێ سۆشیال میدیا خراپە یاخود بۆ نمونە ئامێرە زیرەکەکان بێ ڕەویەتۆ و بێ شێوەیەکی بێ سەروبەری بەکاری بهێنی خراپە بەڵام زۆربەی زۆری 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 بەکاری ئەهێنێ. بۆ بەکاری ئەهێنن لە کاتێکا ئەزانن بۆ نمونە ئەمە کاریگەریەکی نەرێنی دروست ئەکات لەسەر پەیوەندی ئەو دایک و باوک و مناڵە؟ بەڵێ ئەمە ئەگەڕێتەوە بۆ کۆمەڵێک خاڵ، خاڵێکی سەرەکی بریتیە لە بێ پلانی و بێ بەرنامەیی خێزان، واتە سوور نەبوون لەسەر ئەو قەرارانەی کە ئەدرێت، بۆ نمونە خێزانێک پێی وایە موبایل خراپە نایە بۆ مناڵەکەی بکڕێت، ئەمە قەناعەتێتی تا چەند ساڵێک، بەڵام کاتێک ئەبینێ هاوڕێکانی بۆ مناڵەکانیان کڕیوە، خوشکەکانی کڕیویانە، ئەمیش ئەکەوێتە ژێر کاریگەری ئەوان و بڕیارەکەی خۆی ئەگۆڕێت، یا ئەوەتا خۆی ئەمە کارێکی دروستە کا بۆی ناکڕێ یان نا؟ ناچارە بە هۆی ئەوەی کە لە سەردەما هەیە و ڕەفیقەکەی هەیەتی و. ئەگەر خێزانێک قەناعەتی وایە کە موبایل بۆ مناڵ خراپە، ئایپاد زەرەری لێ ئەیات، بێگومان پێویستە تا کۆتایی لەسەر بڕواکەی خۆی بمێنێتەوە. تا کۆتایی کێ؟ تا ئەو کاتەی کە مناڵەکە ئەگاتە تەمەنێک کە ئیتر لێ خەم بڕەخسێ لەوەی کە مۆبایل و ئایپادی پێ بێ. ئەم تەمەنە لەخم ڕەسانەکەیە. 15 ساڵ 14 ساڵ یانی ئێستا ئێمە لەوانەیە لەبەرو ئێمە لە بوارەکەین زیاتر هەست بەوە ئەکەین مناڵ بە دایک و باوک ئەڵێی لە کەیەکەوە مۆبایلت بۆ کڕیوە ئەڵێ لەو کاتەوەی دەستی گرتوێتی کە ئەمە بەڕاستی کارەساتێکی گەورەیە و لە کۆمەڵگای زۆر زۆر بەربڵاو چۆن مناڵێکی ساوا مناڵێکی پۆلی یەکی سەرەتایی پۆلی دوو ئەبێ مۆبایل و ئایپادی هەبێت لە کاتێکا تۆ بەرنامە و پلانت نییە کە بۆی ڕێک بخەیت چونکە بەڕاستی ئەگەر ئێمە لەسەر ئەم بابەتە بە وردی قسە بکەین گونجاوترین ڕێگە بۆ پاراستنی مناڵەکەت نەبوونێتی. نەبوونی. بەگومان نەبوونێتی چونکە زۆر ڕێگە هەن بەسەلەن ئەڵێن ئینتەرنێتی ماڵەکەمان فامیلیە بەردەوام چاودێری ئەکەم جیمێڵەکانی لای خۆم کراوەتەوە بەڵام لە ڕاستیە ئێمە پێمان وایە هیچ کام لەڕم ڕێگانە سەلامەت نییە. ئێمە ئەیبینین کە شاجوان خان دایک و باوکی وا هەیە من ئەمەم بیستووە ئەڵێ بۆ نمونە مناڵەکەم ئەم ئامێرانە بەکار نەهێنێ کارەکاتە سەر ئاستی زیرەکی و ژیری مناڵەکەم ئا ئەمەم یەعنی باوەڕی هەندێک لە دایک و باوکەکان بەڕاستی تۆ مۆبایل نەیەی بەدەست مناڵەکەتەوە نەزانێت چی ئەگوزەرێ ئەمە کارەکاتە سەر IQ ەکەی؟ لەوانەیە مناڵەکە لە کۆمەڵێک ڕووەوە زیرەک ببێت بە نموونە شارەزایی لە بەکارهێنانی ئامێرەکان و زمانی باش ببێت بەڵام لە بەرامبەرا هێندەی زەرەر لێ ئەیات ناتوانین ئێمە باسی سوودەکەی بکەین چونکە لەوانەیە مناڵەکە لە ڕووی کۆمەڵایەتیەوە پەکەخات. زۆر کاتێک مناڵ هێندە موبایل و ئایپادی بەکارهێناوە لە فەزای عام دابڕاوە لە فەز لەناو کۆمەڵگا نەماوە لەناو فەزایەکی وەهمی خۆیان ئەژی بۆیە ئەم بێ پلانی دایک و باوک کە بە هەڕەمەکی موبایل ئەیا بە مناڵ و بەکاری هێنێت کاریگەری زۆر خراپە خاتە سەر مناڵەکەی چەنەها مناڵمان هەیە خاتون گیان بەهۆی زۆر بەکارهێنانی موبایل و لە تەمەنێکی کەما فێری قسەکردن نابێت. یا ئەوەتا زمانی دایکی نازانێت تۆ لە کوردستان بژیت زمانی کوردی نەزانی کارەساتێکی زۆر زۆر گەورەیە ئیتر چ سوودێکی بە مناڵەکەی گەیاندووە؟ هەر یەک لە نەخۆشە دەروونییەکان؟ بەڵێ بێگومان مناڵ تووشی دابڕانی کۆمەڵایەتی بێت چەنەها مناڵمان هەیە تووشی خەمۆکیە بێت لەبەرئەوەی لەوانەیە کۆمەڵێک گرتە کۆمەڵێک یاری بکات کە کاریگەری خاتە سەر دەروونی شەڕەنگێزی ئەکات ئاژاوەگێڕیەکە هەموو ئەمانە کاریگەری دەروونی زۆر خراپ لەسەر مناڵ بەجێ ئەهێڵن چونکە ئێمە ئەبینین کە خێزانەکان ناتوانن بە تەواوەتی کۆنتڕۆڵی ئەم بابەتە بکەن، واتە کاتەکەی بە تەواوەتی کە بۆ داناوە لەسەری بەردەوام بێت، زۆر کاتی خۆی سەعاتێکی بۆ درێژەکاتەوە دوایی سەعاتێکی تری بۆ درێژەکاتەوە، ئەمە پلانەکان تێگەیات، بۆیە ئەم کاریگەریە نەرێنیانە لەسەر منداڵ دروست دەکات. باشە ئەمە باسی کڕین و نەکڕینەکەیمان کرد، بەڵام چی ئەگەر دایکەکە یان باوکەکە خۆی مۆبایلەکەی خۆی باتە دەست مناڵەکەی بڵێ سەعاتێک من مۆبایلەکەم ئەیەمە دەست تۆ؟ بەڵێ ئەوەش بۆ خۆی یانی کاریگەری نەرێنی هەیە لەبەرئەوەی مۆبایلەکەی تۆ بۆ تەمەنی تۆیە واتە ئەو شتانەی کە تیایەتی پەیوەندی هەیە بە کەسێکی گەورەوە کاتێک مناڵەکەت بەکاریهێنێت ئەگەرێکی زۆر هەیە کە ئەم مناڵە کۆمەڵێک شت ببینێت کە نابێ بیبینێ کۆمەڵێک شت بێتە بەردەستی کە نابێ بێتە بەردەستی بەڵام لە کۆتایی هەر ئەمە ئەمە سەلامەتترە لەوەی کە هی خۆی هەبێت. چونکە تۆ دوایی لێی وەرئەگریتەوە چاودێریەکەش دوای ئەتوانی جارێکی تر چاودێری بکەیتەوە کە ئایا سەیری چی کردووە سەیری چی نەکردووە بۆیە ئێمە لەگەڵ ئەو ڕەئەین کە کەمترین کات پێی بدرێ و چاودێریەکی چڕیش بکرێت. کەواتە پێی بدرێت نەک پێی نەدرێ. ئەگەر من لەسەر ئەوە سەرپشک بکرێم کە ئایا کام ڕێگەی بۆ دایک و باوک دیاری بکەم 100% ئەڵێم ئەڵێم ڕێگە نەدرێت بەس بە کەمترین کات پێی بدرێت واتە کەم بێت چاودێری بکرێت. کەم بێ یانی چەنێ بۆ نموونە؟ سەعات تێنەپەڕێت. بۆ چ تەمەنێ؟ بۆ تەمەنی پۆل مەسەلەن حەوت ساڵ هەشت ساڵ. ئێمە ئێستا حەوت ساڵ هەشت ساڵمان هەیە چوار سەعات دائەنیشێ لەسەر. من ئەو حاڵەتەم چەنەها جار تووش بووە لە دایکەکەم پرسیوە مناڵەکەت مۆبایل چۆن بەکارئەیەنێت وەڵاهی زۆر کەم چەنە چوار سەعات. چوار سەعات بۆ مناڵێک ئەزانی چ کارەساتێ دروست ئەکات چ زەرەرێ لە مێشکی ئەیات ئێمە کێشەیەکمان هەیە مناڵ ئەمساڵ فێری پیتەکان بووە لە مەکتەب کە ساڵی داهاتوویەتەوە هیچی بیر نەماوە ژمارەکانی بیر نەماوە بۆ لەبەروی هەموو ئەوەی تۆ ساڵێک کامل کارت لەسەر کردووە بەهۆی تەکنەلۆژیاوە هەمووی ڕۆشتووە چونکە موبایل کاریگەری لەسەر یادگە دروست ئەکات زۆر بەکارهێنانی شاشە بیرەوەرەکانت خراپ ئەکات. و تەرکیزیش خراپ ئەکات لەبەرئەوە زۆر بەکارهێنانی زەرەرێکی زۆر زۆر گەورە لە دەرونی باشە بەس خۆمان ئەم مۆبایل و ئامێرە زیرەکانەمان خۆشەویست نەکردووە لای منداڵەکەمان ئەوەندەی کە گرنگی بە مۆبایلەکەم ئەیەم ئەوەنە گرنگی بە مناڵەکەم نایەم. بەڵێ. کەواتە مناڵەکەش ئەمەی لا دروست هەبێت کە بەڕاستی ئەم مۆبایلە دیارە شتێکی زۆر گرنگە زۆر بە بەهایە بۆیە باوکم دایکم ئەوەندەی لەگەڵ مۆبایلەکەیە لەگەڵ منا نییە. بەڵێ کاتێک باوکێک بە بەردەوامی لە دەوامە ئەگەڕێتەوە بۆ ماڵەوە هەموو ئەو کاتی لە ماڵەوەیە خەریکی موبایلە مناڵەکە ئەبینێ دایکی بەردەوام بەدەم ئیشکردنەوە و لە ماڵەوە خەریکی موبایلە بێگومان هەستەکە ئەم شتە شتێکی زۆر زۆر مهیم و پیرۆزە. داوای ئەکات و لەم کاتەشا کە دایک و باوک بە بەربڵاوی خۆی بەکاریەنا ناتوانێت بە مناڵ بڵێ نابێ بەکاری بێنیت. بەڵام ئەی ئەگەر هاتوو بە عەکسەوە بێ بۆ نموونە دایک و باوکەکە لە ڕۆژ کاتێ لە ماڵەوەن سەعاتێک کتێب بخوێنێتەوە سەیری کە ئەتوانی بیرۆکەی مناڵەکەت بگۆڕی جگەر لە موبایلە شتی تر هەیە. ئەگەر دایک و باوک دانیشتن لەگەڵ مناڵەکەیا یاریان کرد ئێمە چەنەها یاری باشمان هەیە یاری هزریمان هەیە کە بۆ گەورەشە بێ بۆ مناڵیشە بێت. ئەو کاتە ئەتوانین چ سوودێ بە مناڵەکەت بگەێنی بێگومان سوودێکی زۆر زۆر گەورە. ئەی کاتێک ئێمە ئەڵێین وەڵا موبایل مناڵەکان زیرەک ئەکات لە بەرامبەرا هەزاران یاری فکری و هزری هەیە ئەو قەرەبۆت بۆ ئەکات و ئەسڵەن باشتریش بەهێزی ئەکات. لەسەر ئەو ڕێگانە قسە ئەکەین کە بەڕاستی جێگرەوەکان چیە تۆ شتێکت لێ وەرگر ئەبێ جێگرەوەیەکت هەبێ بۆ منداڵە بەڵام پێش ئەوە هەندێک لە دایک و باوکەکان هەن ئەڵێ بۆ نمونە من تەلەفزیۆن بۆ مناڵەکەم ئیش پێکەم خۆم هەنێک جار دانیشم بە دیاریەوە کارتۆن بەیەکەوە سەیرەکەن ئەنیمەیشنەکان بەیەکەوە سەیرەکەین ئەمە حاڵەتێکیتی حاڵەتێکی تری ئەوە هەیە بۆ نمونە یاری ئەلکترۆنیەکانە باوکەکە ئەڵێ مناڵەکەم لەگەڵ خۆمە بەم بۆ PUBG بەیەکەوە لە بەرەیەکاین ئەمەش هەیە ئەڵێ ئەڵێ من نایەڵم خۆم هەم کنترۆڵی ئەکەم هەم هاوڕێیەتیمان بەیەکەوە نزیکتر ئا ئەم مۆدێلانەشمان هەیە. بەڵێ. ئەوانە ئەو مۆدێلە خەتەر و ترسناکانەن لەسەر کۆمەڵگە. ئەوەی کە بەیەکەوە دانیشن کارتۆن سەیرەکەن ئەوە چیە؟ ئەوەیان باشە. تۆ ئەزانی مناڵەکەت سەیری چی ئەکات. بۆ نموونە هەست دەکەی ئەمە کۆمەڵێ دیمەنی تیایە بۆ مناڵەکەی تۆ بۆ کولتوور و بۆ کۆمەڵگەکەی تۆ شیاو نیە. جارێکی تر سەیری ناکەن و ئێگەر مناڵەکە بە تەنیا بێت تۆ نازانی چی ئەگوزەرێت. یانی ئەو کارتۆنەی کە مناڵەکەت سەیری کات بێ خۆت بینیبێتت. چونکە لەوانەیە کاریگەری زۆر خراپی لەسەر بەجێ بێڵێت، چونکە ئێمە ئەزانین لە دنیایەکا ئەژین بەردەوام ئیش ئەکرێت بۆ ئاڕاستەکردنی مناڵ بە کۆمەڵێ ڕێگەیە، ئەو کارتۆنانەی دروست ئەکرێن لەوانەیە مەبەست و ئامانج لێی گەیاندنی پەیامێک بێ لە پشتیەوە. ئەگەر مناڵەکەی تۆ قوربانیەکی دەستی ئەم گرتە و ڤیدۆ و کارتۆنانە بوو، کەواتە تۆ ئەبێ دایک و باوکێکی هۆشیار و وریا بیت. مناڵەکەی خۆت نەخەیتە بەردەم هەموو شتێک و ڕێگە نەی سەیری هەموو شتێکیش بکا بەڵام هیچ گونجاو نییە تۆ لەبەرئەوەی کە ئەتەوێت هاوڕێیەتیت لەگەڵ مناڵەکەتا دروست بێ مناڵەکەی خۆت لەگەڵ خۆتا بەریتە PUBG یەوە لەبەرئەوەی تۆ بۆ خۆشت کە گەورەی ئەم یاریە نەگونجاو و نادروستە چونکە چەنەها زەرەر لە مێشکی تۆ و گەورەیەکە چ بگا بە مناڵێکی 9 ساڵ و 8 ساڵ. تۆ ئەتوانی لە بەرامبەرەوە مناڵەکەت لەگەڵ خۆتا بەری بۆ پارک ئەتوانی لەگەڵ خۆتا بیبەی بۆ چزانم مۆزەخانەی ئێمە کۆمەڵی شتێ بەڕاستی لە کولتوری ئێمە هەر نەماوە هەر کاڵ بۆتەوە کۆمەڵی شتی زۆر وەکو چی کاڵ بۆتەوە؟ بەنمونە چەند دایک و باوک هەیە مناڵەکەی لەگەڵ خۆیان بەرێ بۆ مۆزەخانەیەک لەگەڵ خۆیان بیبا بۆ دەشتێ بۆ شوێنێ بۆ بۆ پیشاندانی شوێنەوارێکی دێرین باسی ڕابردووی نەتەوەکەی خۆی بۆ بکات. باشە ئەلێرە ڕاتەگرم ئەڵێ لە توێژینەوەیەکا ئەمە بێگومان ئەڵێت ئەڵێ بردنی منداڵ بۆ شوێنی کارەکەی دایکەکە یا باوکەکە ئەگەر لە مانگی جارێکیشا بێت ئەمەش گرنگە. بەڵێ ئەزانێ مناڵ دایکەکە باوکەکە بە چیا تێ ئەپەڕێت چەنە ماندوو ئەبێت هەست بە ئەرکەکانی ئەکات لە کۆتاییا ئەمیش تەماعێکی بۆ دروست ئەبێت کە بخوێنێت هەوڵ بات کارێکی باش بکات ئەگەر باوکەکەی مەسەلەن کاسبێکە دوکانێکی هەیە بیرەکاتەوە ئەکرێ ئەمیش لە داهاتووە ئەم شوێنە بگرێتەوە بەڵێ بێگومان گرنگە بەڵام ئایا تۆ مناڵەکەی خۆت بەردەوام برۆ بۆ ئەم شتە ئەم شوێنانە کە ئەم سوودەی پێ بگەیەنیت یان بەردەوام لە بەردەم شاشەیەک و لە بەردەم کارتۆنێکا بەجێ تێشتووە و چاوەڕێی گەورە بێت کاتێ گەورەشە بێ قەت ئەوە دەرناچێت یا بە تۆ. قەیچەکە ئێوارێک پیاسێکی ناو بازاڕ بکەن بەیەکەوە ئەکید. پێداویستیەکانی ماڵەوە لەگەڵ منداڵەکەتەوە. گەڕان، سەردانی کردنی خێزان، خزم و کەسوکار، سەردان کردنی هاوڕێ، یانی بردنی بۆ پارکێک ئەچن خۆت ئەتوانی لە دوورەوە سەیری کەی ئەو لە ناو پارکەکەیا یاری بکا چاودێری بکەی بزانی ئایا مناڵەکە چەند ڕەفتاری ناشرینی تیایە چەندی جوانی تیایە دواتر ئیش لەسەر ئەم ڕەفتارانەکەی هەستەکەی مناڵەکە شەڕەنگێزێکی تیایە ئەیبینیت کاتێ مناڵێکی لە خۆی بچووکتر ئەبینێت ئازێتی ئەیات چۆن مامەڵە ئەکات تۆ بۆ وایە یانی بیرەکەیتەوە ئەنجا ئیش لەسەر گۆڕانکاریەکانەکەی بەردەوام ئەبێ دایک و باوک چاوکراوە و ورد بێت لەسەر ڕەفتاری مناڵەکەی هیچ شتێکی بەلاوە ئاسایی نەبێ و بڕوات کاتێ ڕەفتارێک ئەبینی جێی پرسیارە بیر بکەرەوە بۆ ئەمە دروست بووە ئەی خێرا ئەتوانی بیگۆڕیت یانی بەڵام جاری وا هەیە تۆ سیفەتێ لە مناڵێکا هەیە کە بە دایک و باوکەکەی ئەڵێ ئەها پەسێت ئەڵێ تیایەتی شتی وا هەیە لەبەرئەوە ئێمە دایک و باوکی ئێمە ورد نییە بە دیقەت نییە. یا هەنێ جار بەداخەوە ئەڵێی ئەم کێشەی هەیە قبوڵی ناکا. بەڵێ قبوڵی ناکا و هەنێ کات چەنێ سیفەت هەیە بەلایەوە زۆر زۆر مهیمە بە نمونە لەوانەیە دایکێک یان باوکێک مناڵەکەی شەڕەنگێز بێت پێی خۆش بێت قەی ناکە لەسەر هەقی خۆی لەسەر هەقی خۆی لە کاتێکا ئەمە زەرەرێکی زۆر گەورە لە کەسایەتی مناڵ و لە داهاتوو و لە خێزان و لە هەموو شتەکانی ئەدات. یا شەرمن بێت لە ماڵانا لە سوچێکی ماڵەکەیا بۆ خۆی دانیشتوە پێی خۆشە ئەڵێ زۆر ئاقڵە مناڵەکەی من زۆر بێوەیە لە کاتێکا ئەمە ئەگەر لەگەڵیا گەورە بێت زۆر بە قورسی ئەتوانیت هاوکاری بیت و بیگۆڕیت بەڵام ئەیە گەر شەرمنییەک لە مناڵیەوە هەستت پێ کرد و ئینجا ئیش لە گۆڕانکاری ئیشت تیا کرد ئەتوانیت چۆن ئەم مناڵە بگۆڕی چۆن ئاڕاستەی کەی چۆن ئەم شەرمنەی تیایە کاڵ بکەیتەوە ئەی ئەمانە. بەڕاستی گرنگە دایک و باوک ورد بێت. باشە جا ئێمە ئەزانین کە بە وتەکەی بەڕێزت وە هاوکارانی بەڕێزت چەند خراپە بەکارهێنانی ئەم ئامێرە زیرەکانە، ئینتێرنێت، social media بۆ منداڵ، هەرچەند تەمەنیشی کەمتر بێ مەترسیەکەی زۆرترە، لەگەڵ ئەوەیا پێم وابێ بۆ هەندێک لە مناڵان زۆر خراپترە، بۆ نمونە لەوانەیە هەندێک لە مناڵەکان کە گرفتی تێکەڵاوبوونیان هەیە، هەندێک گرفتی ژیریان هەیە، بۆ ئەمانە کاریگەریەکە زۆر خراپتر بێت. ئەگەر بەڕێزت لەسەر ئا ئەو مناڵانەی کە ئەوەنەی تر ئەبێ سنووردار بکرێت بۆیان یان هەر بۆیان لاببرێت ئەمەش دایک و باوک ئەبێت هەوڵ بات تا مناڵەکەی ئەگاتە تەمەنی 6 ساڵ بیپارێزێ لە هەموو جۆرە شاشەیەک بۆی بە باشی فێری قسەکردن بێت. یعنی شاشە کە ئەڵین ئەمە چەند تەلەفیزۆنیش ئەتوانرێت مەسەلەن کە بوو بە 4 ساڵ بە 5 ساڵ کەم کەم بێڵێ سەیری بکە بەڵام مەحدود بۆ چونکە تووشی گرفتی قسەکردن ئەبێت. ئەی گەر هاتوو مناڵێکمان هەبوو گرفتی قسەکردنی هەبوو، گرفتی یادگە و تەرکیزی هەبوو، memory باش نەبوو، فێربوونی باش نەبوو، لە مەکتەب ئاستی خراپ بوو، یانی ئایپاد، شاشەی زیرەک بۆ ئەم مناڵانە وەکو ژەهر وایە، ئەونەی تر دۆخیان خراپ ئەکات. شاجوان خان ئێمە هاوکارێکمان هەبوو منداڵێکی جوانی هەبوو ئۆتیزمی هەبوو دکتۆر لە هەموویانی قەدەغە کردبوو وتبووی کە ئامێری زیرەک بەدەستەوە مەگرن لە ماڵەوە یعنی لەبەرەوەی کە مناڵەکەش بەدەست دایک و باوکەکەوە نەیبینێت ئەی ڕۆژێک لە ڕۆژان بێوێ تاقی بکاتەوە یان هەیە مناڵ لە پڕایی بە ئەیوت هەموومان ئەو ئامێرە مۆبایلەکان بوو یانزە دوو سفرەکان ئەیوت ئەوەمان هەموومان گرتەوە بەدەستمان یەعنی تەنانەت دایک و باوکەکەش دەستبەرداری ئینتەرنێت و ئەم مۆبایلە زیرەکانە ببوون مەبەستمە بۆ نمونە مناڵێک کە بەڕاستی ئۆتیزمی هەبێت ئەبێ ئا بەم شێوەیە بێت؟ بەڵێ بێگومان مناڵێک کە ئۆتیزم یان ADHD یان بەڵێ فرە جوڵە یان هەر حاڵەتێکی تری مێشکی یان دەروونی هەیە ئەبێ بە تەواوەتی بپارێزرێت لە شاشە. چونکە خراپتری ئەکات چونکە بۆ نە ماڵێکت هەیە ADHD هەیە فرە جوڵەی هەیە خۆی جوڵەیەکی زۆر زۆری هەیە کاتێ شاشە سەیرەکات دووسا هاوکارە بێ بۆی کە ئەم مناڵە جوڵەی زۆرتر بێت ئۆتیزمێکت هەیە خۆی گرفتی قسەکردنی هەیە گرفتی جوڵەی هەیە گرفتی هەموو ئەم شتانەی هەیە شاشەیەکی پێ ئەدەی خراپتری ئەکات بەڵام بەداخەوە هەنێک خێزان هەیە لەبەرەوەی ناتوانێت مناڵەکەی کۆنتڕۆڵ کا کە ئۆتیزمە یان حاڵەتێکی تری وەک ADHD یا هەر جۆرێکی تری هەیە بە ئایپاد و مۆبایل کۆنتڕۆڵی ئەکات نازانێت. ئەتوانێت لەم تەمەنەی مناڵەکەیا چ کاریگەریەک لەسەر مناڵەکەی دروست کە ئەگەر بیبا بۆ ڕاهێنان ئەگەر خۆی ڕاهێنانی پێ بکات بەڵام ئەم تەمەنە کە تەمەنی گۆڕانکاریە بە ئایپاد و مۆبایل ئەبرێتە سەر. باشە بەس با ئێمە نەڵێین تەنیا مۆبایل و ئامێرە زیرەکەکان کاریگەری هەبووە لەسەر بۆشایی سۆزداری لە نێوان ئەندامانی خێزانەکەیا خۆشمان شتێکی تریشمان هەیە ماڵەکەمان لە شوێنێکی ئارامەوە کردووەتە تەواو پێچەوانەکەی ماڵەکەمان کردووەتە شوێنی ڕاگۆڕینەوەی سیاسەت، یەعنی هەموو کۆبوونەوەکانمان بووە بە سیاسەت، هەموو کۆبوونەوەکانمان بووە بە باسکردنی مووچە، حکومەت وای کرد، حکومەت وا هات، هاوڕێکەم وای کرد، شوێنی کارەکەم وا، ئەمە چ پەیوەندییەکی بە مناڵەوە هەیە؟ منداڵ لە ئێستایا بەداخەوە لە تەمەنێکی زۆر کەمایە ئاگاداری دۆخی سیاسییە، ئاگاداری دۆخی مووچەیە، ئاگاداری حکومەتە، ئاگاداری هەموو شتێکە. بەڵێ. کاتێ باسی ئارامی خێزان و نەهێشتنی فەراغی سۆزداری ئەکەین، ئەبێ زۆر زۆر بە وردی باسی پەیوەندی نێوان ژن و مێردیش بکەین بۆی و بابەتەمان بیر نەچێتەوانێ یعنی گەورەترین هۆکاری ئارامی خێزان ئەو پەیوەندیە کە لە نێوان ژن و مێردایە ئەگەر ژن و مێردێک بەردەوام کێشەیان هەیە بەردەوام دەمەقاڵێ و شەڕیان هەیە بێگومان ناتوان لەگەڵ مناڵەکان پەیوەندیان باش بێت بۆشایی سۆزداری ئەکەوێتە بەینی هەموو ئەندامانی خێزانەکە. ئەی ئەگەر بە عەکسەوە بێت، خێزانێک هەن یەکتریان خۆشەوێت، ڕێزی یەکتری ئەگرن، ئارامی ماڵەکەیان لە سەروو هەموو شتێکەوەیە، گفتوگۆکانیان، ئەو قسانەی ئەکرێت قسەی بەڕاستی باشن. یانی تۆ چیت داوە لەوەی کە بەردەوام لە ماڵەکەدا باسی سیاسەت بکرێت؟ چیت داوە لەوەی کە بەردەوام باسی مووچە بکەیت؟ جگە لەوەی دەروونی خۆشت و مناڵەکەشت نائارامەکەیت، بڕوا ناکەم شتێکی ترت دەست کەوێت، چونکە ڕەئەکانی تۆ لە ماڵەوە کاریگەری لە دۆخی سیاسی هیچ شوێنێ دروست ناکات. لەبەرئەوەیە ئێمە ئەڵێین ئەگەر هەتان هاوڕێکەت دێت بۆ ماڵت، خوشکەکەت دێت بۆ ماڵت، کۆ ئەبنەوە، با لە بری ئەمە باسی کۆمەڵێ بابەتی گرنگ و بەسوود بکرێت، با قسەی خۆش بکرێت. چیت داوە لەوەی بەردەوام لە ناو باسی قەیرانەکاندای، لە ناو باسی کێشە و گرفتەکانی دنیایت؟ لە کاتێکا بەڕاستی ناتوانی گۆڕانکاریش بکەی. باشترە هەر نەبێ باسی کەلوپەلی ناو ماڵ و باسی شێوازێکی نوێی چێشت لێنانەکەن، بەڵام پیاوان تۆزێکی تر بەرەو مووچە و بابەتی سیاسەت و ئەگەر باسکردنی کەسێکی تری تیا نەبێ. لە پیاوان؟ بەخوا لە هەردوولا. دەی ئیشەڵڵا. وایە شاجوان؟ جوان خان؟ ئەوش کاریگەریە بێ لەسەر منداڵ؟ بێگومان تەئسیری ئەبێ ئەگەر دایک و باوکێک بە. فڵان ماڵ وای کرد ئەم ها هات ئەم وا ڕۆی ئەو وای وت. ئەو خۆ بەراورد کردنە کە بەردەوام دایکێک ماڵەکەی خۆی بە ماڵی کەسێکی تر بەراورد دەکات، باوکێک مناڵەکانی خۆی بە مناڵی کەسێکی تر بەراورد دەکات، چۆن کاریگەری لەسەر دەروونی مناڵەکەی بەجێ نایەڵێ؟ خراپترین کاریگەری بەجێ ئەڵێت. ئەڵێ با ژیر بێ چاو لەو کا بەڵام بەردەوام نازانێت چۆن هەست بە کەمی لەو مناڵەیا دروست ئەکات. چونکە بەردەوام تۆ باسی شوێنێکی ترەکەی خۆ بەراورد دەکەی ئەو بەراورد دەکەی ئەم بەراورد کردنە لە کۆتاییا هەست بە کەمی بۆ مناڵ دروست ئەکات. بێگومان وایە. با بڕۆینە سەر ئەوەی کە ئەگەر دایک و باوکێک ویستی وا بکات وردە وردە ئەم ئامێرانە لە مناڵەکەی وەربگرێتەوە لە جیاتی ئەوەی جێگرەوەی بۆ دابنێ چی بکات؟ ئێمە کاتێ باسی جێگرەوە ئەکەین بەداخەوە یەکسەر دایک و باوک ئەڵێ ئەگەر مۆبایلی نەیمێ چی بکەم؟ یەکسەر ئەم قسەیە پێ ئەڵێن لە کاتێکا سەدان و هەزاران هۆک کاری تر هەیە کە تۆ ئەتوانین لەگەڵ مناڵەکەتا بیکەی. بەتایبەت ئەو مناڵانەی کە لە شوقەیان. بەڵێ ئێمە ئەتوانین خێزان پلانی چوونە دەرەوەی هەبێت ئەمە یەکەم شت پلان و بەرنامەی چوونە دەرەوەی هەبێت بەمنە لە ڕۆژێکا مناڵەکە ئەتوانێت سەعاتێ لە پارکی ناو ئەو شوێنە بکە تیایا ئەژیت بۆ مەرجەی چاودێری بکەی ئایا ئەو مناڵانەی تر کە لەوێ یاریەکەن چۆنن ئەو خاڵەمان نابێ بیر بچێت خاڵێکی تر ئێمە کاتێک باسی یاری ئەکەین چەنەها یاری خۆمان لە مناڵیا هەمان بووە کردوومانە مناڵەکانمان ئێستا ئەتوانن بیکەن ئەی بۆچی فێریان ناکەین بۆچی بۆیان زیندوو ناکەینەوە ئێمە چەنەها سەنتەرمان هەیە لەم شارەیا یاری هزری و یاری فکری ئەفرۆشن ئەنواع و ئەشکاڵ یاری تیایە کە گەورەترین خزمەت خزمەت بە مێشک و دەروونی مناڵەکە دەکات بێگومان ئەگەر تۆ لە ماڵەکەیا هەبێت هەموویان پێکەوە یاری پێ ئەکەن جگەر لەوە ئێمە توانین باسی خوێندنەوە بکەین کتێب، چیرۆک بۆ مناڵەکەت بکڕێ چ کاریگەریەک لەسەر دەروونی کەسایەتی مناڵەکەت دروست ئەکات؟ بۆچی پێمان وایە ئەگەر شاشەکان لابەرین ئیتر هیچ شتێکمان پێ نییە لە کاتێکا خۆمان لە سەردەمی مناڵیە شاشە نەبووە و باشیش گەورە بووین. شاجوان خان ڕەنگە کتێب بۆ مناڵەکەمان بکڕین بەڵام من کە هاتمەوە کتێبەکەم مایە دەست مناڵەکەم و خۆم مۆبایلەکەم بەدەستەوە گرت هیچ ئەوەیە سوودێکی هەیە؟ ئەمەیە کە یەکەم دەقە من ئەم قسەیەم کرد پلانی خێزان. پلانت چییە بۆ مناڵەکەت؟ ئەتەوێت چۆن بێت؟ ئەم پلانەت نەبێت ناتوانی مناڵەکەت بەو ئامانجە بگەیەنی کە خۆت مەبەستتە. بەڵام تۆ ئەگەر باوکەکە مەسەلەن سەعاتێک بخوێنێتەوە لە ماڵەوە ئەکید مناڵەکە ئەزانن کاریگەرترین شت لەسەر پەروەردەی مناڵ چیرۆک خوێندنەوەیە پێش خەوتن. باوەڕکەن ئەو مناڵانەی پێش خەوتن چیرۆکیان بۆ ئەخوێنرێتەوە هەستەکەی ئەفقەرین لەبەرئەوەی زۆر زۆر بەتوانان چونکە چیرۆک ڕێگەیەکی زۆر زۆر کاریگەرە بۆوەی کە مناڵ فێری بەها و ئەخلاق و ڕەوشتی جوان ببێت. زۆر جار داهێنەریشیان زۆر لە نەسیحەت کاریگەرترە. چون خەیاڵیان گەشە پێیە وایە؟ بەڵێ بەڵێ خەیاڵ مناڵ گەشە پێیە، توانای زمانەوانی و قسەکردنی باش ئەکات، تۆ ئەگەر مناڵێک ئەبینیت دەربڕینی زۆر باشە زۆر جوان قسە ئەکات بێگومان بە لەوەی کە ئەم مناڵە چیرۆکی بۆ خوێنراوەتەوە. لە هەمان کاتیشا بیرکردنەوەی فراوان ئەکا، تۆ ئەمشەو چیرۆکت بۆ گێڕاوەتەوە سبەی شەو با ئەو بیرکردنەوەی فراوان ئەکا و لەگەڵ ئەوەشا چارەسەرکردنی کێشەی بۆ زۆر زۆر باش ئەکات. و هەستیشی پێ ئەکا یا دایکەکە یا باوکەکە گرنگی پێ ئەیات. بێگومان ئەمە جگە لەوەی کە پەیوەندیەکە زۆر زۆر تونگ و تۆڵ ئەکات، ئەم مناڵە فێری حەلکردنی موشکیلە ئەبێت، چونکە لە هەموو چیرۆکێکا بابەتێکی تیایە کە کێشەیە و وردە وردە چارەسەر ئەکرێت. کۆمەڵێک زمانی جیاواز بەکاری ئا لە قسەکردنا دەربڕینی جیاوازی تیایە، فەرهەنگی مناڵەکە بەقوەت ئەبێ لە قسەکردنا. ئەم ڕێگانەمان هەن کە ئەکرێ دایک و باوک پەنای بۆ بەرێت و پشتی پێ بەستێ لە پەروەردەکردنی مناڵەکەیا و گرنگە دایک و باوک بۆ خۆی خوێنەرێکی باش بێت لە چ ڕوویەکەوە لە ڕووی پەروەردەوە. ئێمە دایکێکمان تا ئەبێ بە دایک نۆ مانگ چاوەڕێ کات دووگیانە بێت تا ئەبێ بە دایک چیە بێ ئەگەر لە ماوەی ئەم نۆ مانگەیا پێنج کتێب چوار کتێب بخوێنێتەوانی تۆ زانی چ دایکێکی هۆشیاری لێ دەرەچێت زانی وەڵایی تر دایک و باوکەکان خۆیان ئەکەون ئایا ئەیخوێنێتەوە یان ناخوێنێتەوە من مەبەستم ئەوەیە ئەکرێ ئەمە بکەیت. یان وەرگرتنی زانیاری هەمووی بووە لە ڕێگەی. چونکە دایک و باوکایەتی هونەرە یانی بە فێری ببیت. وەرگرتنی زانیاری هەمووی بووە لە ڕێگەی. هەمووی پێی وایە ئەگەر follow ی page ێ بکا کە باسی پەروەردەی مناڵ ئەکا و خێرا خێرا ئەڵێ وەرە سێ خاڵت پێ ئەڵێم پەروەردەی مناڵەکە بکە و چوار خاڵت پێ ئەڵێم وا بکە و کێ بەمە کەس بەمە فێر نابێ ئەمە بۆ کۆکردنەوەی view ە. ئەگەر تۆ ئەتەوێ فێر ببی ئەبێ بچی بخوێنیتەوە ئەبێ بچی لەسەر گەورەترین کێشەی دایک و باوکی ئێستا ئەوەیە لە مناڵ تێناگات و ئەڵێ مناڵەکەم عینادە ئەڵێ مناڵەکەم حسابم بۆ ناکا و ڕێز ناگرێت لەبەرئەوەی تۆ نازانی چۆن ئەم شتانەی فێر بکەیت. ئەگەر بە کورتی ئا ئەمەمان پێ بڵێ لە کوێ هەڵەی کردووە؟ ئا ئەمە ئێستا بۆ نە با من نموونەیەکتان پێ بڵێم. شانسم نییە. ئا ئا نا مناڵی خەڵک وایە و مناڵی من وایە لە کاتێکا هەڵەکە لە خۆیەتی. بۆ نموونە مەسەن وردەکاریی پەروەردە باس بکەین هەنێ شت هەیە کەس حسابی بۆ ناکات بەڵام زۆر زۆر گرنگە. مناڵەکەت لە کاتێکا نانی ئەیتێ بۆ نە دوو مناڵت هەیە ئەڵێ ئەگەر نەیخۆی ئەیەم بەوەی تر. ئەمە قسەیەکی ئاساییە لەوانەیە زۆربەی مناڵ پێی وترابێ. ئەزانن ئەم مناڵە ئیدەی دروست ئەکات لە بەینی مناڵەکانی ترا هەست ئەکا مافی ئەخوات. ئەم نەبێ ئەو ئەوکەی تر مافەکەی ئەخوات. بە ڕکابەر ئەیبینێ. ئا. یانی ئەم قسەیە زۆر زۆر پچکۆلەیە یان لەوانەیە بە هەموومان وترابێ بە مناڵی ئەگەر تۆ ئەوە نەکەی ئەیەم بەوی تر ئەگەر ئەوەت نەوێت ئەیەم بە بە خوشکەکەت بە براکەت بەڵام ئەمە لەناو خێزانە ڕقەبەرایەتی دروست ئەکات تۆ واتە ئەم دایکە بە مناڵەکەی ئەڵێ هەموو ئەو شتانەی تۆی ئەکرێ بێم بە براکەت ئەکرێ بێم بە خوشکەکەت. شاجوان خان قسەی تریشمان هەبوو ئیتر ناوم بە دایکت ئیتر باوکی تۆ نییە ها ئەو بەڵێ ترسە بەڵێ لە دڵی ئەو مناڵا دروست مناڵ ئەکرێ. هەیە بەشێکی زۆری مناڵ ئێستا گرفتی ترسی لە دەستدانی هەیە چونکە بەردەوام لە هەستی ئارامی بۆ بۆ دروست نەکراوە تەواو ئەگەر ئەمە نەکەی من ئیتر دایکی تۆ نابم ئەگەر وا نەبی ئەگەر ئەم دەرەجەیە نەهێنی بەخوا ئیتر خۆشم ناوی خۆشەویستی بە مەرج. لە کاتێکا دایک و باوک ئەبێ خۆشەویستی بێ مەرج بدەن بە مناڵ. من تۆ مناڵمیت، کوڕمی، کچمی، هەر چۆنێ بی خۆشمەوێیت. ئنجا بزانە ئەو مناڵە چ هەستێکی ئارامی و یانی ئاسوودەیی بۆ دروست ئەبێت. بەڵام تۆ بە مناڵەکە وتووە هەموو دەرەجەکانت 20 لە 20 نەبێ دایکی تۆ نیم. خۆشیشم ناوێیت. هەموو یەکەم نەبی لەو پۆلەیا من ئیتر باوکت شاجوان نابم. خان هەموو ئەمانەی کە باسی ئەکەین پەیوەندی هەیە بە دروست بوونی بۆشایی سۆزداریەوە؟ بەڵێ بەڵێ گەورەترین بۆشایی سۆزداری لە نێوان خێزانا دروست ئەکات. چونکە مرۆڤ بۆ ئەوەی لە شوێنێکا ئارام بێت ئەبێ هەست بە دڵنیایی بکات. تۆ هەستی دڵنیایی لە مناڵەکەت ئەسەنیتەوە بەوەی بەردەوام مەرجی بۆ دانێیت. یانی تۆ بەمە چی دروست ئەکەی؟ دورکەوتنەوە دروست ئەکەی. مناڵەکە وا ئەزانێ ئەبێت بەردەوام دەرەجەی بەرز بێنێ ئینجا تۆ خۆشتەوێت. بەڵام کە نایهێنێ هەست ئەکا ئیتر تۆ خۆشت ناوێت. بۆیە پەنا ئەبا بۆ ئەو خۆشەویستیەی کە لە دەرەوە پێی ئەدرێت، ئەو گرینگی و ئەو ڕێزەی لە دەرەوە پێی ئەدرێت. گەورەترین توێژینەوە لەسەر لە باوەش گرتن کراوە کە بەڵێ. چەند گرنگە لە ڕۆژەکە یا لە ڕۆژ و شەوێکا چەند جارێک مناڵەکەت لە باوەش بگریت. بەڵێ. بۆشایی سۆزداری بەوە دروست ئەبێت تۆ کاتێک مناڵەکەت لە ماڵەکەت ئەچێ بۆ قوتابخانە، با بێنین بەر چاوی خۆمان باوکێک یەک مناڵەکەی با بۆ مەکتەب پێش ئەوەی لە بەر درگای مەکتەبەکەیا ناوچاوانی ماچەکا و پێی ئەڵێ هیوادارم ئەمڕۆت زۆر باش بێت. کاتێ ئەچێتەوە بە دوایە هەڵی ئەگرێتەوە ئەیبات لە ڕێگەی ماڵەوە پێی ئەڵێت ئەمڕۆ چی فێر بوویت؟ ئەمڕۆ چ شتێک ڕوویا زۆر خۆش بوو زۆر دڵی خۆش کردی؟ ئەم مناڵە هەستەکا شتەکانی ئەم بۆ باوکی گرنگن. ئەو کاتە چی ڕووئەیا ئەم مناڵە چێژ لە فێربوون وەرەگرێت. یانی ئەچێ بۆ مەکتەب بۆی شت فێر ببێت. بەڵام ئەگەر باوکەکە مناڵەکەی لەبەردەم دەرگای مەکتەبەکەیا بەجێ هێشت بەبێ باوەشکردن و بەبێ هیچ قسەیەکی خۆش دواییش ڕۆژ تۆ بە شوێنیا چەند هێنا 20 نەهێنا تخوا ئەو دەرەجەی تۆ هێناوتە ئینجا مناڵەکە ئەم کێشەیەمان لێرەشا بۆ دروستە بێت مناڵەکانی ئێمە ئەچن بۆ مەکتەب بەڵام چێژ نابینن خۆشحاڵ نین فێر نابن بەس بۆ دەرەجە دەرەجە بێنن دەرەجە بێنن دەرەجە بێنن. لەو لاشەوە بۆ نموونە بۆ هێنانەوەی ئەبینی دایکەکە باوکەکە کاری هەبووە درەنگ کەوتووە لەبەر دەرگایە ئەم مناڵە چاوەڕێیەکە هەنێ جار بەڕاستی هەستی زیادبوون بۆ مناڵە بەڵێ بەڵێ دەست ئەیایەوە بەداخەوە لەبەرئەوەی کەس کاتم بۆ دانانێ دایک و باوک هەردووکیان زۆربەی خێزانەکان کارەکەن و کاتێکی کەمیان هەیە بۆ مناڵەکانیان مناڵ هەیە سەعات بۆ نمونە دوانزە تەواوە بێ لە دەوام دایک و باوکی نابینێ تاوەکو ئێوارە ئێ ئەم ئەم هەستە بە مناڵەیات کە ئەم گرنگ نییە هەبوون و نەبوونی ئەم هیچ گرنگێکی نییە بۆیە مناڵ لێرەیا هەست بە زیادەبوونەکە هەست بە نەبوونی خۆشەویستیەکە لێرەوە ئەو بۆشاییە دروست ئەبێت کە مناڵ پێی وایە لەوانەیە خۆشەویستی لە دەرەوەی خێزان بێت. جا دەردەکە ئەوەیە ئەیکەن بە منەت بەسەر مناڵەکەشەوە نەچم پارە دەربهێنم ئەی کێ خەرجی بۆ نمونە قوتابخانەکەی تۆ ئەیا کێ خەرجی باخچەکەت ئەیا. تا ئێستا ئەم کێشەیەمان هەیە لەناو پەروەردەی کوردیا بەخێوکردن و پەروەردەکردن جیا ناکرێتەوە و ئەکرێت بە منەتیش. ما ئەرکە لەسەر دایک و باوک جوانترین شت بۆ مناڵەکەی بکڕێ و نابێ بیشیاتەوە بە چاویا. وایە چون ئەم بڕیاری داوە ئەو ئێ تۆ بڕیارت داوە کە ئەم مناڵەت ببێ لەوە کەواتە بە جوانترین و باشترین ژیانی بۆ فەراهەم بکەیت. باش یەک خاڵی ترمان ئێمە هەیە زۆر بەی دایک و باوکی ئێمە خۆی مناڵیەکی پڕ ڕەنجی و پڕ زەحمەتی چەشتوە حەز ئەکا بۆ منداڵەکەی قەرەبووی بکاتەوە بۆیە زۆر زۆر لەگەڵی مێهرەبانە ئەوەی بۆی بکرێ بۆی ئەکا لە پڕا بۆ نمونە مناڵە ئیتر لە شوێنەکا هەر بە گوێ نەکرد بە گوێ نەکرد نازی ئەیاتێ نازی ئەیاتێ لە پڕێکە ئەبینێ ئەم هەر بە گوێ نەکرد لە ئەتەقێتەوە بەسەر مناڵەکەیا واتە زۆر مێهرەبانە زۆر مێهرەبانە ئەتەقێتەوە بەسەر مناڵە ئا ئەم نەبوونی جدیەت لە کاتی خۆیا نەبوونی خۆڕاگری لە کاتی خۆیا چی بەسەر مناڵا ئەهێنێ؟ ئەمە هەر ئەگەڕێتەوە بۆ ئەو خاڵەی مناڵ ڕوون نییە دایک و باوک ئەیەوێ مناڵەکەی چۆن بێت. ئەگەر تۆ پلانەکەت هەبێت ئەتەوێت مناڵەکەت مناڵێکی عیناد دەرنەچێت ئەتەوێت میهرەبان بێت ئەتەوێت بەخشندە بێت کەواتە بە بزانی چی بۆ ئەکەیت و لە کوێ بۆ یەکەی خاڵێکمان هەیە زۆر زۆر کارەساتە سەحەر خان دایک و باوکی ئەمە نە ئەگۆڕێ بە بەڵێ و بەڵێش ئەگۆڕێ بە نە. بە مناڵەکەی ئەڵێ ئەوەت بۆ ناکەم بۆت ناکەم لە کۆتاییا بۆی ئەکات. یا کە گریا بۆی ئەکا. ئەوە عینادی لەوە دروست ئەبێ ئەگەر تۆ قەرارت یا و بۆی نەکەی بۆی مەکە ئەگەر قەرارت دا و بۆی بکەی هەر زوو بۆی بکە بۆچی ئەیڵێ بکاتە گریانەکە. عینادی یانی ئەو هەموو ئەو شتانەی کە بۆ دایک و باوک کێشەیە لە ڕەفتاری خۆیەوە دروست بووە واتە خۆی وای کردووە لە مناڵەکەیا دروست بێت. کاتە پەیوەندی بە شانسەوە نییە. نەنا شانس نییە لێزانینە یانی بڕوا بکە کاتێ یتە ناو مناڵ هەستەکەی لە دوورەوە هەستی پێکەی دایک و باوکی ئەم مناڵە ئاوا مامەڵەی کردووە بۆیە کە ئاوا دەرچووە یانی ئەگەر دایک و باوک ئەچینەوە سەر ئەو خاڵە بزانێت پەروەردە چۆن ئەکرێت بخوێنێتەوە لەسەری. کتێبخانەی ماڵەکانی کورد چەنەی کتێبی پەروەردەیی تیایە؟ چەنی باسی پەروەردەی مناڵەکە؟ ئێمە پێویستمان بە ئینسانی باش هەیە. ئێمە پێویستمان بە ئینسانی ڕۆشنبیر و زیرەک هەیە. جاران جوانترین شوێنی ماڵەکەمان کتێبخانەکە بوو. ئێستا چ کەم ماڵێک کتێبی تیا ماوە، کەم ماڵێک ئەخوێنێتەوە. لەبەرئەوەیە دایک و باوک ئەونە مامەڵەی هەڵە لەگەڵ مناڵەکەی ئەکات، کاتێک ئەزانێ مناڵەکەی لە دەستی دەرچووە بە قسەی ناکا، بووە بە هەرزەکار ئیتر گوێی لێ ناگرێت. لەبەرئەوەی بۆ خۆی لە بنەڕەتەوە کاتێک شوێنی دانی مناڵ بوو ئەبوایە ئەو بناغەی کەسایەتی ئەوی دابڕشتایە ئەو بە هەڵە ئیشی کرد. بەردەکانی بە خواری دانا، ئێستاش کە چۆتە سەقفەکە بە دڵی نییە. پەروەردە ڕێک بەم شێوازەیە. دەستت خۆش بێت شاجوان خان. زۆر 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 سپاس بۆ تۆ خۆشحاڵ بووین. سپاس بۆ ئامادەبوونت. منیش زۆر خۆشحاڵ بووم لەشتان ساغ بێت.